بە ناوی خوای بەخشندەی میهرەبان. حەمد و ثەنا و سوپاس و ستایشی بێ پایان بە خوای پەروەردگاری جیهان، درود و سەلام لەسەر پێغەمبەری خۆشەویستمان صلی اللە علیه وسلم و لەسەر ئەهل و بەیت و هەموو یاران و هەموو شوێنکەوتووانی تا کۆتا زەمان. برایانی ئەزیز و خۆشەویستم لە پرۆگرامی زات قۆناغی یەک لە کتێبی السیرە نەبەویە ژیاننامەی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم وانەی پێنجەم ئەخوێنین ئەمڕۆ لاپەڕەی 34. بفەرموو مامۆستا سۆران بخوێنە. العهد المكي. ئێستا باسی سەردەمی مەککەیە. تنقسم يعني حياة بابتك رسول أوي. الله صلى الله عليه وسلم بعد أن شرفه الله بالنبوة والرسالة إلى عهدين هما العهد المكي والعهد المدني. هەموو ژیاننامەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کە خوای تعالی شەرەفی نبووەت و ڕسالەتی بە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بەخشی، هەموو ژیاننامەکە ئەبێ بە دوو بەش، بەشی مەککی کە 13 ساڵ ڕێک و بەشی مەدەنی کە 10 ساڵ ڕێک. بەڵێ. ثم يشتمل كل من العهدين على عدة مراحل لكل مرحلة منها خصائص تمتاز بها عن غيرها. طبعا ئەم جیاکەرەوەی عهدی مەککی لە عهدی مەدەنی هیجرەتی پێغەمبەرە صلی الله علیه وسلم کە پێغەمبەری خوا لە مەکە دەرچێ ڕۆ بۆ مەدینە، عهدی مەدینە دەستی پێەکە. پاشان هەردوو سەردەمەکە یعنی هەر یەکێ لەو دوو سەردەمە، هەر یەکێ لەو دوو سەردەمە بڕێک قۆناغی تایە، هەر یەکێ لەو دوو سەردەمە هەندێک قۆناغی تایە، هەر قۆناغێکیش بڕێ تایبەتمەندی خۆی هەیە کە جیای ئەکاتەوە لە قۆناغەکانی تر. بەڵێ. وقبل الحديث عن عهد المكي وبداية البعثة فتلك بعض المظاهر من حفظ الله عز وجل لرسول الله صلى الله عليه وسلم قبل بعثته. طبعا ئێمە پێشەوەی باسی سەردەمی مەکە بکەین هەندێک مەظهر یان هەندێک دیاردە باس ئەەکەین، هەندێک دیاردە باس ئەەکەین کە چۆن خوای تعالی پێغەمبەری خوای صلی الله علیه وسلم پاراست پێش بەعسەتەکەی. أولا یەکەمیان حفظه صغيرا بداية من اصطفائه من أوسط النسب وأشرفه وولادته من نكاح صحيح وليس من سفاح باطل. خوای تعالی پێغەمبەری خوای صلی الله علیه وسلم پاراست هەر لە سەرەتای لەدایکبوونیەوە. خوای تعالی پێغەمبەری خوای صلی الله علیه وسلم لە نەسەبێکی وەسەط مامناوەند و شەریفترین نەسەب، یعنی لایەنی دەوڵەمەنیەوە مامناوەند، لە لایەنی پلەوپایەشەوە زۆر شەریف، زۆر شەریف، یعنی لە پلە بەرزیەکان خوای تعالی پێغەمبەری هەڵبژارد. هەر لە مناڵیەوە لەوە پاراستی کە لەو کاتە باو بوو کە خەڵک زینای ئەکرد، جۆرەکانی نیکاحی غیر صحیح زۆر بوو. وەکو دایکە عایشە باسی 4 جۆر نیکاحەکە کە لەو سەردەمە هەبوو، یەکێکیان ئەم نیکاحە صحیحەیە کە ئێستا یعنی لە زمانی خۆمانە هەیە. جا پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە هاوسەرگیریەکی صحیح بوو، لە هاوسەرگیریەکی صحیح بوو کە لە بەینی عەبدوڵڵا و ئامینەیە بوو. ثانيا كفالة جده عبد المطلب وهو سيد قريش له طفلا إلى أن بلغ الثامن من عمره وتوفي جده فانتقل إلى كفالة عمه أبي طالب وهو سيد قريش أيضا وفي ذلك ما فيه من المنع. دیاردەی دووهەم پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بە یەتیمی هاتە دنیا، باوکی نەبوو، باوکی ئەو لە سکی دایکا بوو، باوکی وەفاتی کردبوو، بەڵام خوای تعالی حیمایەی بۆ نارد کە کێ بوو؟ باپیری عەبدولموتەلیب تا 8 ساڵان کە باپیری وەفاتەکە خوای تعالی کەفالەتی ئەخاتە ژێر دەستی ئەبوو طالب کە ئەویش هەر بە سۆز و بە ڕەحم بوو بەرامبەری. طبعا ئێمە باسمان کرد لە دەرسەکانی پێشووە کە عەبدولموتەلیب چەند بە سۆز بوو بەرامبەر بە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، یعنی جێی باوکی بۆ گرتبووە بە زیادەوە، حتی فەزڵی دا بەسەر کوڕەکانی خۆیان، بەسەر مامەکانی پێغەمبەر صلی الله علیه وسلم، بەسەر حەمزەیە، چونکە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لەگەڵ حەمزەیە لە حەمزەی مامی لە بەیەکەوە بوون، حتی ڕیوایەت هەیە کە لە بەنی سەعدیش بەیەکەوە بوو بێت، بەڵام نابینی اهتمامێکی زۆر لەلایەنی عەبدولموتەلیبەوە بە حەمزە، بەڵام اهتمام و گرنگیەکی زۆر لەلایەنی عەبدولموتەلیبەوە بۆ کێ؟ بۆ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دیارە. بە هەمان شێوە ئەبوو طالبیش زۆر بە سۆز و بە ڕەحم بوو بەرامبەر بە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، ئەویش هەر سەید و گەورەی قورەیش بوو. جا ئەمەش پاڵپشتێکی گەورە بوو بۆ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم هەر لەو سەردەمە. ثالثا حفظه شابا كما تقدم من أن يقع فيما يقع فيه الشباب من الفحش والخنا، وقد اشتهر صلى الله عليه وسلم بين قومه وهو شاب بالصدق والأمانة. خوای تعالی پێغەمبەری خوای صلی الله علیه وسلم پاراست لە هەموو ئەو. خراپانەی کە خراپیانەی کە گەنجان تووشی ئەبوون لە سەردەمی خۆیان لە کاری بەدڕەوشتی یان لە قسەی بەدڕەوشتی. فحش کاری بەدڕەوشتیە، خەنا بریتە لە چی؟ لە قسەی خراپ. خوای تعالی پاراستی و پێغەمبەری خوا صلی الله علیه وسلم گەنج بوو لە ناو قەومەکە بە چی مەشهور بوو؟ بە صدق و ئەمانەت، یعنی بە ڕاستگۆیی و بە دەستپاکی. طبعا ئەمانەت خۆشەویستەکانم تەنیا لە یەک حەدا نییە، مەسەل پارە، ئەمانەت لە شەرەفیشایە. یعنی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم خیانەتی شەرەفیشی لە کەس ناکرد. ئەوە زۆر گرنگە ئێمە ئاگامان لێوێ. ینی ئەمانەت لەوەی کە کارێک لە ژێر دەستا بێ، ئەمانەت لەوەی کە پارەی خەڵک لە ژێر دەستا بێ، ئەمانەت لەوەی کەوا هەر ئەمانەت بە معنا گشتیەکەی کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم مەشهور بووە بە ئەمین و ئەمینەکەش زاڵ بووە بەسەر صادقەکەیشە. تەسەورەکەن یعنی جاء الأمين جاء الأمين، یعنی حتى نەیان وتوە جاء الصادق الأمين. ئەمجا یەک شتێک هەیە، ئەو کەسەی کە ئەمین بێ صادقیشە، یعنی هەر کەسێ ئەمین بێ دڵنیا بە صادقە، چونکە قەت ئەمانەت بەبێ صدق نابێ. جا زۆر گرنگە ئەم ملاحەزەیە. بەڵێ. حفظ قلبه طاهرا فلم يعبد فلم يعبد. فلم يعبد إلها غير الله عز وجل ولم يسجد لصنم ولم يتمسح بوثن ولم يحلف بغير الله، هذا مع بغضه الشديد لآلهة قومه اللات والعزى وغيرهما. خوای تعالی دڵی پێغەمبەری پاراست لەوەی کەوا بۆ غەیری خوا بچێ. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە ژیانیا غەیری ئەڵڵای نەپەرستووە، قەت سوجدەی بۆ سەنەم نەبردووە، قەت دەستی بە وەثەنێکا نەهێناوە بۆ تەبەڕک و ئەمانە. قەت پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لێرە ئەڵێ سوێنی بە غەیری خوا نەخواردووە. ئەلەوەیە مەوزوعەکە تۆزێک هینە، چونکە لەبەر ئەوەی سوێن خواردن بە غەیری خوا لە ئەخیرە لە ئەخیری پێغەمبەرایەتی پێغەمبەر صلی الله علیه وسلم حرام کرا، ناتوانین یعنی ئەو مەوزوعە بخێنە ناو ئەم هینەوە. ولم يحلف بغير الله، چونکە سوێن خواردن ناڕاتە ئاستی شرکی گەورە و کاتێکیش ئەچێتە ئاستی شرکی بچووک، بەو معنایە ئەچێ ئەگەر کاتێ شەرع حرامی کرد لەو کاتەوە ترە بێ بە شرکی بچووک. پێ ئەم ئەڵێ خوا هەر پاراستوێتی لە مناڵیەوە لەوە. جا ئەبێ ئاگامان لەو خاڵە بێ. ئەمجا پێغەمبەری خوا صلی الله علیه وسلم زۆر قینی لە ئەو بتانە بوو کە جگە لە ئەڵڵا ئەپەرسترا، وەکو لات و عوزا و غەیری ئەوانە. بەڵێ. خامسا إعداده إعدادا معصوما من نزغ الشيطان ونفثه أو نفثه وحفظ باطنه صحيحا وقد تجلى هذا في حادثتي شق الصدر. خوای تعالی پێغەمبەری ئامادە کردووە بەوەی پاراستوێتی، عیسمەتی پێداوە هەر لە مناڵیەوە، یعنی لە نەزغی شەیطان، نەزغاتی شەیطان، وەسوەسەی شەیطان، لە فێڵ و تەڵاکانی شەیطان، یعنی خوای تعالی لە شەیطان پێغەمبەری پاراستووە و دڵی بە پاکێتی ماوەتەوە. پێغەمبەری خوا صلی ناخی بە پاکێتی ماوەتەوە. لە چی کاتێکە ئەمە دەرکەوتووە زیاتر؟ یعنی کە پێغەمبەری خوا خوای تعالی ناخی پاراستووە و پاراستوێتی لە شەیطان و خوای تعالی ئامادەی کردووە بۆ ئەوەی کەوا ببێ بە پێغەمبەر و مەعسوم ببێ. لە چی کاتێکە؟ لە کاتی هەردوو ڕووداوەکەی لەتکردنی سنگی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کەوا خوای تعالی مەلائیکەی ئەنارد دڵی پێغەمبەریان بە مناڵی لە 4 ساڵان سنگی پێغەمبەریان لەت کردووە و دڵیان دەرکردووە و شۆردیانەتەوە. ئەمە بەس لەو کاتە ڕووی نەدا، بەڵکو لە کاتی ئیسراء و میعراجیشا دووبارە ئەبێتەوە. عینەن پێشەوەی پێغەمبەری خوا بچێ بۆ ئاسمان، خوای تعالی جارێکی تر مەلائیکە ئەنێرن و دڵی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەشۆرنەوە، سێنگی لەتەکەن و دڵی مبارەکی ئەشۆرنەوە و حکمت و ئیمانی تیا ئەچەسپێنن. بەڵێ. بعثته صلى الله عليه وسلم في غار حراء. بعثەتی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم لە غاری حیرایە، یعنی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم لە غاری حیرایە خوای تعالی وحی بۆ نێرێ. لما قارب النبي صلى الله عليه وسلم الأربعين حبب إليه الخلاء. کاتێ پێغەمبەری خوا صلی الله عليه وسلم تەمەنی ئەگاتە 40 ساڵ، حەزێکی بۆ دروستەوە بۆ تەنیایی. فكان يأخذ السويق والماء ويذهب إلى غار حراء. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم لەگەڵ خۆیا خواردن یەکەڵ ئەگرێ لەگەڵ ئاوە ئەڕوا بۆ غاری حیرا. ئەو خواردنە سەویقیان پێوتووە. طبعا ئەو سەویقە نەخالەی یان نوخالەی جۆ و گەنمە تێکەڵ ئەکرێت و ئەنی وەکو ئاردەوایەکی پێ لێ دروست ئەکرێت. ئەوە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەیبرد لەگەڵ خۆیان بۆ چەند ڕۆژ تاوەکو طبعا غاری حیرایش ها لە کوێ؟ تقریبا 2 میل لە مەکەوە دوورە. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم چوو لەو غارە لەو ئەشکەوتەیە لەوێ گۆشەگیری ئەکرد. فيقيم فيه شهر رمضان. و. مانگی ڕەمەزان بە کاملی لەوێ ئەمایەوە. ويقضي وقته في العبادة والتفكير فيما حوله من مشاهد الكون وفيما وراءها. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم کاتەکانی لەوێ بە چی ئەبردە سەر؟ بە عیبادەت کردن و بە بیرکردنەوە لەوەی کە لە دەوروبەریایەتی لە کەون، بیری ئەکردەوە لە کەون و لەوەی لە دوای ئەم کەونەیە کە اللە. طبعا ئەگەر بوترێ چۆن عیبادەتی کرد لە کاتێکا کە هین نەبووە لەسەر دینی ئیبراهیم علیە السلام، زۆرێک لە خەڵکی مەککە لەسەر ئەو دینە مابوون. بەڵێ. وهو غير مطمئن لما عليه قومه من عقائد. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لەو کاتە دڵنیا نەبوو لەوەی کە قەومەکەی لەسەری بوون، لەو بیروباوەڕانەی کە قەومەکەی لەسەری بوون کە بتپەرستی بۆ ئەوانە. ولكن ليس بين يديه طريق واضح ولا منهج محدد ولا طريق قاصد يطمئن إليه ويرضاه. بەڵام لە هەمان کاتیشا پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم کە باوەڕی بە ڕێگا و بۆچوونەکانی ئەوان نەبوو، لە هەمان کاتە پێغەمبەری خوا ڕێگایەکی ڕوونی لەبەردەستا نەبوو، مەنهەجێکی دیاریکراوی لەبەردەستا نەبوو، پرۆگرامێکی دیاریکراو، ڕێگایەک نەبوو کە پێغەمبەر بیگرێتە بەر تا دڵی ئیطمئنان بکا و پێی ڕازی بێ. وكان اختياره صلى الله عليه وسلم لهذه العزلة طرفا من تدبير الله له. اختیارکردنی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لەلایەن خواوە لەو کاتە بۆی حەز لە گۆشەگیری بکە، ئەمە تەدبیری ئەڵڵایە. تەدبیر، تەدبیر لە کوردی خۆمان ئەژێ تەکبیری خوایە، بەس خۆی تەکبیر نییە، تەدبیرە. تەکبیر یعنی الله ئەکبەر، تەدبیر یعنی ها یعنی لە چیەوە هاتووە؟ بە کوردی چی پێ وترێت تەدبیر؟ یعنی کە ئەم ئیشە خوا بۆی ڕێکخستووە، خوا وا بڕیاری داوە یان وا ڕێکی خستووە کە پێغەمبەر ئەو گۆشەگیریەی بۆ دروست ببێ، ئەو حەزە. وكان اختيار صلى الله عليه وسلم لهذه العزلة طرفا من تدبير الله له لما ينتظره من الأمر العظيم فيستعد لحمل الأمانة الكبرى وكان ذلك قبل تكليفه بالرسالة بثلاث سنوات. پێش ئەوەی پێغەمبەری خوا تەکلیف بکرێ بە پێغەمبەرایەتی، یعنی بە ڕیسالەت، بە 3 ساڵ خوای تەعالا ئەم خۆشەویستی عوزلە و گۆشەگیری بۆ دروست کرد کە ئەچوو مانگێک، مانگی ڕەمەزانی لەوێ ئەبردە سەر بە عیبادەت و بە بیرکردنەوە ئەوانە. طبعا ئەمە تەدبیری ئیلاهی بوو، ئەمە ڕێکخستنی ئیلاهی بوو بۆ پێغەمبەری خوا، چونکە پێغەمبەری خوا ئەبێ ئامادە بکرێ بۆ ئەو مهمە گەورەی کا لە بەردەمیە، بۆ ئەو کارە مەزنەی کە لە ڕێگایەتی، ئەبێ ئامادە باشی بۆ بکرێ. یەکسەر خۆ نابێ یەکسەر ئەو کارە بدرێتە سەریا کە پێغەمبەری خوا صلی الله علیه و سلم لە ناو قەومێکا بووە جاهیل، مشریک، دوور لە دین، دوور لە ڕەحم، دوور لە ناکرێ یەکسەر. بۆیە پێغەمبەری خوا مدەتێکی گەرەکە تا پاڵفتە ببێ، تا دڵی پاک ببێتەوە. جبريل والوحي لما بلغ صلى الله عليه وسلم 40 عاما ابتعثه الله تبارك وتعالى للعالمين بشيرا ونذيرا. کاتێ پێغەمبەری خوا صلی الله علیه و سلم تەمەنی گەیشت بە 40 ساڵ، خوای تەعالا وەحی بۆ نارد و کردی بە بانگخواز کە بانگی مرۆڤایەتی بکا، بیانترسێنێ و مژدەشیان پێ بدا. وأتاه جبريل عليه السلام بالوحي من رب العالمين بغار حراء. طبعا جبريل عليه السلام کە مەلائیکەی وەحیە بە ئەمری پەروەردگار، پەروەردگانی جیهانیان، هات بۆ لای پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە غاری حیڕا. فقال اقرأ. بە پێغەمبەری وت بخوێنە. فقال صلى الله عليه وسلم ما أنا بقارئ. فەرمووی من خوێنەوار نیم. قال صلى الله عليه وسلم فأخذني فغطني حتى بلغ مني الجهد. یعنی پێغەمبەری خوای وشارد، گرتی وشاردی، خەریک بوو پەراسۆکانی ئەچوو بە ناو یەکە، ماندووی کرد، یعنی ئەوەندە وە توندی وشاردی، ئەمجا بەریدا. فقال اقرأ. دووبارە پێی فەرموو بخوێنە. فقلت ما أنا بقارئ. فەرمووی من خوێنەوار نیم تا بخوێنم. دووبارە طبعا هەم گرتیەوەی وشاردی، ئەمجا بەریدا، سێبارە پێی فەرموو بخوێنە. فقال لي في الثالثة اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم. طبعا ئەم ئایەتانە بەسەر پێغەمبەر صلی الله عليه وسلم دابەزی. ئەمە یەکەم سورەت بوو کە بۆ پێغەمبەری خوا صلی الله عليه وسلم دابەزی و یەکەم ئایەت تایە بە ئیقرا دەست پێکا و یەکەم وشەش تایە ئیقرا، یەکەم سورەت و یەکەم ئایەتی ئەو سورەتە و یەکەم وشەی ئەو سورەتە بە ئیقرا دەست پێکا. طبعا ئەم ئیقرا بە معنای ئەوە نییە چونکە خۆ خوای تەعالا و جبریلیش عەلەیهی السلام ئەزانێ پێغەمبەر نەخوێنەوارە. ئەی بۆ ئەڵێ ئیقرا؟ خۆشەویستەکانم یەعنی بگەڕێ بە دوای عیلمە، یعنی زانست پەیدا بکە. ئێمە ئومەتی ئیقرائین، یعنی ئومەتی گەڕانین بە دوای زانستە. دیارە زانست خۆشەویستەکانم ئەگەر بە وەحی ئیلاهی نەبێ بە چی پەیا بێ؟ زۆربەی علم بە چی پەیا بێ؟ بە خوێندنەوە. بۆیە فەرمی ئیقرا. باش. بە غێری خوێندنەوە پەیا بێ؟ بەڵێ دەبینین بە دیتن، یعنی سە مناڵی خوێنەواری هیچ نییە، بەڵام سەیرەکەی دەسەداتە ئاگرێکەوە دەستی سووتان دووبارە دەستی پێوە نادا، ئەوە علمە، خۆ ئەوەش علمە. جاری وایە بەبیستن گوێت لە شتێکە بێ فێرەبی، بەڵام زۆرینەی علم بە خوێندنەوەیە. بۆیە خوای تعالی ئومەتی ئاخر زەمان ئاماداکە بۆ ئومەتی علم بێ، بۆ ئەوی بە علم و بە تەکنەلۆژیا و بە طبعا لە بواری دنیاییە و هەروەها لە بواری دینیشە ئینسانی مسلمان ئەبێ بگەڕێ زۆر زۆر بە دوای علمە. لە بواری دینیە ئینسان زۆر پێویستە لە عقیدەشە ئەوەنە شارەزایی ببێت کە خوای تعالی دینی لێ قبول کە، یعنی بزانێ کە نابێ شەریک بۆ خوا قرار بدرێ، بزانێ یعنی ئەو شتانی کە پێویستە لە عقیدەیە، باوەڕ بە قەزا و قەدەر، باوەڕ بە قیامەت، باوەڕ بە مەلائیکە، ئەوە شتە گرنگەکانە. جگە لەوەش لە شریعەتیشە پێویستە ئینسان شارەزایی هەبێ، یعنی لە شریعەتە بە پێی پێویستی خۆت. بۆ نمونە کە تۆ نوێژەکەی پێویستە بزانی چۆن نوێژەکەی، چۆن دەست نوێژەگری ئەمانە. بۆ نمونە کە تو ڕەمەزان دێ ئەبێ بزانی چۆن ڕۆژوەگری. بۆ نمونە کاتێ زەکاتت هەیە، پارەت هەیە، زەکات بەی ئەبێ بزانی چۆن زەکات دەدەی. بۆ نمونە هەروەها حەج، هەروەها عومرە، هەروەها هەموو دینی تر، هەروەها خۆپاراستن لە حەرامەکانیش. و تۆ خەریکی پیشەیەکی ئەبێ ئەو شتانەی کە حەڵاڵ و حەرامی فەرز و حەرامە لەناو پیشەکەی خۆتا بیزانی. یعنی تۆ کە خەریکی پیشەیەکی و هەر شتێکیش نەزانی بە پرسیارکەی بۆ ئەو علمە پەیا بکەیت. ئەمە بۆ دینی و علمی دنیایش طبعا ئەبێ مسلمانان لە هەموو کە زیاتر هەوڵ بدەن و کۆشش بکەن بۆی علمی دنیایان دەستکەوت. دڵنیا بە هەر کەسێک ئەم ڕێگا بگرێتە بەر لە دنیاە ئەگاتە لوتکە، ئەکەوێتە سەری هەمووان. ئەگەر لە دینیشا هەر کەسێ بگرێتە بەر هەر ئەکەوێتە سەری هەمووان. سێ یابان خۆ لە دنیاییە، چونکە ئەمە ڕێگاکە ئەم ڕێگایانە گرتوتە بەر، سێ کە یابان ئەو یابانەکەی بینی، هەروەها ئێستا سین، هەروەها هەموو ئەو وڵاتانەی کە پێشکەوتن بەم ڕێگایە پێشکەوتن، ئیقرایان کردە مەنهەجی ژیانیان. طبعا مسلمانان ناتوانن بگەن، بەڵێ ئەتوانن بگەن. ئەی بۆ نایەلن بگەن؟ ئەی بۆ تەعتیلی مەکتەب کراوە لە هەموو کوردستانە یان لە بەشێکی زۆری کوردستانە؟ بۆی خوێندن نەوێ، بۆی خەڵ نەخوێنێ. ئەمڕۆ کابرا شتێکی جوانی نووسی وتی باشە ئەم کونسڵی ئەمریکا و ئەم هەموو دووەلی غەربیە بۆ نێربازێک، بۆ مێبازێک، بۆ نێربازێک هەموو دنیانن لە یەک. باشن نیوەی کوردستان کامل ئەمساڵ خوێندنی نەکردووە، بۆ کەسیان قسە ناکەن، بۆ کەلیمەیە بزێ لە دەمیان دەرناچێ. بەڵام ئێستا یەک نێربازێک، یەک مێبازێک ئێستا بکوژرێ یان تعدایەکی لێ بکرێ یان شتێکی لێ بکرێ، ئەوەی کە پیان بکرێ ئیکەن. بەداخەوە یانی بەڵێ. تأخر جبريل بالوحي. جبريل عليه السلام مدەتێک دوای ئەم ئاەتە مدەتێک دوا ئەکەوێت لە وحی. دوای ئەمە کە طبعا پێغەمبەری خوا صلی الله علیه و سلم غاری حرا بەجێ دێلێ و دێتەوە بۆ ماڵ، ئەوە بوو لەگەڵ خەدیجەی خێزانیا کە دەمە تەقێ و هین ئەبێ لە بینیانە و خەدیجە سوێنەخوا کە ئەفەرمێ خوای تعالی کەسێکی وەکو تۆی چاک، کەسی خاوەنی سیفەتی ئەوە و ئەوە ئەوە بێ خوای تعالی سەر شۆڕت ناکا و ئەیبا بۆ لای ئەیبا بۆ لای وەرەقەی کوڕی نەوفەل و لەوێ وەرەقەی کوڕی نەوفەل ئەو مژدەیە پێدا کە ئەمەی کە بە تۆ هاتووە ئەو ناموسەیە کە بە موسا عەلەیهی السلام هاتووە، یعنی ئەو ناموس بە معنای وحی، یعنی ئەو وحیەیە کە بۆ موسا عەلەیهی السلام هاتووە. و ئەگەر من بمایم خوای تعالی تەمەنی درێژ کرایم یان خوای تعالی گەنجم کاتەوە و ئەگەر من لە ژیانە بوایم و توانام هەبوایە ئەبووم بە پاڵپشتی تۆ کاتێک خەڵکی بەردباران تەکەن و دەرتەکەن. پێخەمبەری خوا صلی الله فەرمی بۆ دەریش مەکەن، فەرمی بەڵێ هەر کەسێ ئەم پەیامەی پێ بۆ بێت دەریان کردووە، بەردبارانیان کردووە، عەزیەتیان داوە، ئازاریان داوە. جا مدەتێک دوای ئەوە طبعا پێغەمبەری خوا صلی الله علیه و زۆر دڵخۆشە پێ بەمە، زۆر دڵخۆشە پێ بەم مژدەیە، بەڵام کێشەکە ئەوەیە دوای ئەوە وەحی ماوەیەک دواکەوێ. بەڵێ. ويذكر في ذلك قصة سيقت أو سيقت في صحيح البخاري أنه لما تأخر نزول جبريل بالوحي في أول البعثة بقي رسول الله صلى الله عليه وسلم وفتر الوحي فترة حزن النبي صلى الله عليه وسلم فيما بلغنا حزنا غدا منه مرارة مرارا يتردى من رؤوس شواهق الجبال. من رؤوس شواهق الجبال. بەڵێ. فكل بەڵێ، با ڕوونی کەینەوە. طبعا قسەیەک لەم بارەوە ئەگەڕنەوە کە لە بخاریە هاتووە، لە صحیح بخاریە ئەفەرمێ، کاتێک کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم وحی دوا کەوت، کاتێک کە وحی دوا کەوت لە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دوای ئەو دابەزینی ئیقرا. ماوەیەک دواکەوت، ماوەیەک بەینی کەوت، پێغەمبەری خوا ئەوەندە بێتاقەت بوو حەتا گەیشتە حەدێک ئەڕۆیە سەر لوتکەی کێوە بەرزەکان ئەوەی مەککە، ئەیویست لەوێوە خۆی بەرداتە خوارەوە. هەر کاتێک بڕۆشتایەتە ئێ فكلما أوفى فكلما أوفى بذروة جبل لكي يلقي نفسه منه تبدى له جبريل. هەر کاتێ بڕۆیشتایەتە سەر لوتکەیەکی ئەو شاخانەوە ئەویست خۆی بەرداتەوە، جبریل بۆی دەرەکەوت ئەیوت ئەی محەممەد، إنك رسول الله حقا. تۆ پێغەمبەری خوای بەڕاستی. فيسكن لذلك جأشه. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم دڵی ئیسراحەتی ئەکرد بەو ئینە، دڵی قەراری ئەگرت، نەفسی قەراری ئەگرت. فيرجع. ئەگەڕایەوە. فإذا طالت عليه فترة الوحی غدا لمثل ذلك. ئەڵێ ئەگەر هەم جارێکی کە دوا بکەوتایە وەحی، هەم پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەیویست ئەوە بکاتەوە. فإذا أوفى بذروة الجبل تبدى له جبريل فقال له مثل ذلك. عەینەن جارێکی کە جبریل دەرەکەوتەوە بۆی ئەمەی ئەوت. تەبعەن ئەمە خۆشەویستەکانم ئەم خەبەرە ئەڵێ چی فائدە ئیثرائیە؟ والفائدة إثرائية والصحيح في هذا الخبر أنه ليس مما رواه البخاري بل هو من بلاغات الزهري وليس موصولا فلا تصح نسبته إلى النبي صلى الله عليه وسلم. ئەڵێ ئەم هەواڵە طبعا ئەم حەدیثە ئەم حەدیثە کە لە بخاری هاتووە ئەڵێ ئەمە لەوانە نییە کە بخاری گێڕاوێتی و ڕاستە لە صحیحەکە هەیە ئەمە لە بەلاغاتی زوهریە. بەلاغاتی زوهری چییە؟ طبعا زوهری ئیمامێکی تابعین بووە، پێی وترا ئیبن شهابی زوهری، یەکێک بووە لە ئیمامە گەورەکانی تابعین، لە سەردەمی معاویەیە لەدایک ئەبێ، لە ساڵی 123 یان 124 هجری وەفاتەکە. زوهری یەکێک بووە لە ئیمامەکان. زوهری هەندێک ڕیوایاتی هەیە ئەڵێ بەلەغەنی، سین باس ناکە، سەنەد باس ناکە، ئەڵێ پێم گەیشتووە، ناڵێ لە کێوە پێم گەیشتووە. ئەوە پێوترێ بەلاغاتی زهری. ئەوە بە حەدیثی صحیح حساب ناکرێ، ئەوە بە حەدیثی صحیح باس ناکرێت. طبعا ئەوە بەلاغات، ئێمە بەلاغاتی هینیشمان هەیە، ئیمامی مالک لە ناو موطئەکە ئیمامی مالکیش بەلاغاتی هەیە. ئەو بەلاغاتانە بە حەدیث وەرناگیرێ. بۆیە ئەم قسەیە کە پێغەمبەر ویستوێتی خۆی بەرەداتۆ، ئەمە قسەیەکی صحیح نییە، ئێمە ناتوانین پشتی پێ ببەسین، جا ئاگامان لێ بێ، احتیمالش هەیە صحیحش بێ، بەڵام ظاهرەکەی وە دەرەکەوێت صحیح نەبێ، والله اعلم. جبريل ينزل بالوحي مرة ثانية. دووبارە جبريل عليه السلام وحی دائبەزێنێ بۆ پێغەمبەری خوا صلی الله عليه وسلم. قال ابن حجر وكان ذلك أي هذا الانقطاع ليذهب ما كان صلى الله عليه وسلم وجده من الروع وليحصل له التشوف إلى العود، فلما حصل له ذلك وأخذ يرتقب مجيء الوحي أكرمه الله بالوحي مرة ثانية. طبعا ئەم دوا ئەم ها ماوە بین خستنە بۆ پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ماوەیەک بینی ئەکەوێ وحیەکە بۆ وحیەکەی تر. ئەڵێ پێغەمبەری خوا صلی الله عليه وسلم جورێک لە ترس دایگرتبوو، خوای تعالی ئەیویست تۆزێ هادە ئیکاتەوە، ئەو تۆزە ترسە لە گیانە نەمێنێ و ڕەوینەوەی ترسەکەی بێ، یعنی بۆ ڕەوینەوەی ئەو ترسەی کە لە گیانە لە دڵیا دروست بوو. و هەروەها خوای تعالی ئەیویست شەوقێکی بۆ دروست ببێ بۆ وەحی، بۆ ئەوەی جارێکی تر وەحی بۆ بێتەوە. جا کاتێ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ترسەکەی ڕەویەوە و شەوق و شەیدایەکەی بۆ دروست بوو بۆ لقائی جبریل علیه السلام جارێکی تر، ئەمجا خوای تعالی جارێکی تر وەحی بۆ ئەنێرێتە خوارەوە. قال صلی الله عليه وسلم. پێغەمبەری خوا فەرمێ. جاورت بحراء شهرا. مانگێک پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمێ لە حیرا مامەوە بۆ اعتکاف. فلما قضيت جواري هبطت. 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 کاتێک کە اعتکافەکەم تەواو کرد دابەزیمە خوارەوە. فلما استبطنت الوادي فنوديت. ئەڵێ کاتێک گەشتمە یعنی بنی دۆڵەکە، یعنی بطن الوادي، گەشتمە ناو دۆڵەکە، بانگ کرام. فنظرت عن يميني فلم أر تەماشای لای ڕاستم کرد هیچ دیار نییە. ونظرت عن شمالي فلم أر تەماشای لای چەپم کرد هیچ دیار نییە. ونظرت أمامي فلم أر سەیری پێشەوەم کرد هیچ دیار نییە. ونظرت خلفي فلم أر شيئا. سەیری پشتم کرد هیچ دیار نییە. فرفعت رأسي فرأيت شيئا. کاتێک تەماشای ئاسمانم کرد شتێکم بینی. فإذا الملك الذي جاءني بحراء جالس على كرسي بين السماء والأرض. تەماشام کرد ئەو مەلائیکەی کە لە حیرا هات بۆ لام لە بینی یعنی ئەو مەلائیکەی کە لە حیرا کە جبریل عەلەیهی السلام هات بۆ لام دانیشتووە لەسەر کورسیەک لە نێوانی ئاسمان و زەویە. فجئذت أي فزعت منه الرعب. ئەڵێ زۆر ترسام. حتى هويت إلى الأرض. ئەڵێ یعنی ئەوەنە ترسام کەوتمە سەر زەوی. فأتيت خديجة رضي الله عنها فقلت زملوني زملوني دثروني وصبوا علي ماء باردا. ئەڵێ هاتمەوە بۆ لای خەدیجە رضی الله عنها وتم زملوني زملوني یعنی وەکو بم پێچنەوە بم پێچنەوە بانم بن بانم بن ئاوی ساردم بەسەرا بکەن. فقال قال فدثروني وصبوا علي ماء باردا. ئەوانیش ئەوەیان کرد کە پێغەمبەر داوای کرد. فنزلت. جا ئەم ئایەتانە دابەزی. يا أيها المدثر قم فأنذر وربك فكبر وثيابك فطهر والرجز فاهجر. ئەی ئەو کەسەی کە خۆتت پێچاوەتەوە هەستە خەڵکی بێدار بکەرەوە، ناوی پەروەردگارت بەرز ڕابگرە، جلوبەرگەکەت پاک کەرەوە، یعنی خۆت و جل ناخ، حتا علەما ئەڵێن ناخی خۆت پاک کەرەوە لە هەموو ئەو شتانەی کە مخالفی دینی خوان. والرجز فاهجر، و پشتیش بکەرە شرک و خراپەکاری. وذلك قبل أن تفرض الصلاة ثم حمي الوحي بعد وتتابع. ئەمە طبعا پێشەوەی خوای تعالی نوێژ فەرز بکە، ئەمە پێش فەرزکردنی نوێژ. ئەڵێ لە دوای ئەمەوە تر وەحی بە پەیتا پەیتا ئەهات. بەڵێ. فائدة إثرائية. فائدەیەکی ئیثرایی. وهذه الآيات هي مبدأ رسالته صلى الله عليه وسلم وتشتمل على نوعين من التكليف. ئەو ئاەتانە کە ئێستا دابەزی یا أيها المدثر ئەوە سەرەتای ڕیسالەتی پێغەمبەرە صلی الله عليه وسلم. براینە لەوانەیە ئیسێکی بڵێ باشە مامۆستا ئیسا تۆ نەدوت اقرأ سەرەتایە، ئەمە چۆن سەرەتایە؟ اقرأ نبوەتە، یا أيها المدثر سەرەتای ڕیسالەیە، ئەوە لەوێ ئەبێ بە نەبی، ئەمە لێرە ئەبێ بە ڕەسوول. قم فأنذر، قم فأنذر. ئیتر بیگەیەنە. نەبی ئەوەیە کە وەحی بۆ دێ بەڵام ئەمری پێ نەکراوە بیگەیەنێ، بەڵام ڕەسوول ئەوەیە کە ئەمری پێ ئەکا بیگەیەنێ، پەیامی بۆ دێ. وتشمل على نوعين من التكليف. ئەمە دوو تەکلیفی تایە. تەکلیفی یەکەم النوع الأول تكليف صلى الله عليه وسلم بالبلاغ والتحذير، وذلك في قوله تعالى قم فأنذر. ئەمە تەکلیفی یەکەمەوەی بیگەیەنێت و خەڵکیش ئاگادار کاتەوە. النوع الثاني تكليفه صلى الله عليه وسلم بتطبيق أوامر الله سبحانه وتعالى على ذاته، وذلك في بقية الآيات كقوله ئاەتەکانی تر ئەوە باسی ئەوە ئەکا کە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم فكبر وقوله وثيابك فطهر. ئەوە ئەمانە باسی ئەوە کە پێغەمبەر ئەبێ ئەم پەیامەی کە پێگەیشتووە لە خۆیەوە دەستی پێ بکا، دوای ئەوە بیشی گەیەنە بە خەڵکی تر، ڕایگەیەنە بە خەڵکی تریش، کە بریتییە لە چی؟ وربك فكبر وثيابك فطهر والرجز فاهجر ولا تمنن تستكثر ولربك فاصبر فإذا نقر. ئەوە هەنێ ئەمانە هەمووی سوورەتی مدەثیرە. ئەمە خوای تعالی بۆ خاتر ناوە جوانەکانی خۆی لەگەڵ پێغەمبەرا حەشرمان بکا، دڵمان پڕ لە ئیمان بکات لە خراپە و لە هەموو گوناحێک و لە هەموو شرک و لە هەموو شتێک کە خوا لێمان ئەڕەنجێ، خوای تعالی بە دوورمان بگرێ. وصلى اللهم وبارك على حبيبنا محمد وعلى آله وصحابته أجمعين.